بناوی خوای گەورە و میهرەبان بەڕێزان لە ئێوارەیەکی درەنگدا حەزەکەم لایڤێکی جوانی کورد بۆ ئێوەی بەڕێز بکەم بۆ ئەوەی کە ئەم هەژدووەن مەباخەم کردووە و ماشاءاللا سەیری ترۆزی کەن خۆتان کەواتە ئێمە زۆر زۆر ئەبێ گرنگی بدەین بەو باخە ساوایانەی کە ئەنجامیە دەین جا بەڕێزان لێرەوە من یەکشت بەیەوەی بەڕێز ڕاگەیێنم کە بۆچی تا ئێستا ئێمە لەو وشکە ساڵیەدا ئێمە ترۆزی و کاڵەکی دێممان لار ئەبێ و سەرەقە لەبێ و خراپە بێ کەواتە ئێمە ئەتوانین تا سێ ساڵ باخەکەمان ئا بەم شێوازە کە ئێوە ئیبینن ئێمە بێبەشی نەکەین لە ڕادەی شێ خۆتان دەزانن عەرزەکانمان ڕادەی شێی نەماوە من جەڵساوم ئەم ساڵ هەژدۆنم عەرز باخی تازە کردو ئاسەیری کەن هەنارەکە کەواتە ئێمە ئەگەر ویستمان ترۆزیەکی جوانی نایابمان دەستکەوێ و سەرەقەل دەرنەچێ و عمری کورد نەبێ ئەبێ لە باخەکانمان کە دەست پێکرد بینەکانی ئەگەر ویستمان پیز نەبێ باخەکانمان ئەم بینە بکەین بە کاڵەکە دێم و بە ترۆزیە دێم ئاخۆتان سەیری کەن ماشاءاللا ئەو هەنارە مانگی نۆ ناژراوە سەیری کەن بەڵام من هەڵساوم بینەکەم کردووە بە کاڵەک و ترۆزی دێم لەخوا بەزیابێ ترۆزیش پارەیەکە و کاڵەکیش پارەیەکە چونکە خۆتان دەزانن عەرزە دێمەکانمان ئەم ساڵ وشکە ساڵە بەڵام ساڵان عەفو وشکە ساڵ بووە ئەم ساڵ تەڕە ساڵە لەخوای گەورە بەزیابێ ئاوا سەیری گەڵای ترۆزیەکان کەن لەبەر ئەوەی کە شێی هەیە و ڕەشەگڵە و ئەتوانین بینی هەنارەکانمان بەم شێوازە بکەین بە ترۆزیە دێم ها ماشەڵا ئێوە بە سەیری کەن ئەمە هەژدۆنمە ئەم هەژدۆنمە کراوە بە کاڵەک و بە ترۆزی هەم من دووسێ سوودی زۆر گەورەی لێ ئەبینم یەک ئەمە باخەکە باخە شێی بۆ دروسەکە و سەوزەییە و لە ناو باخەکە هەم ئەو قازانجی بۆ هەیە و هەم ئەمیان قازانجی بۆ ئەویان هەیە کەواتە ئێمە سوودێکی زۆری لێ ئەبینین جار جار ئەو ئاوی هەنارە کە ئەدێرێ زیادەکەشیە تەڕەشو ئەکاتە بنی ترۆزیەکە و ترۆزیەکە گەڵایەکی جوانی بێنەخۆشی دوور لە شێ ئەوەی کە دوورن لە شێکان و لە عەرزە وشکەکانە سوودی لێ نابینن چونکە گڕوفڕێک عمرێکی هەیە و ئەڕوا بەڵام ئەمە دوور نییە لە شێ نزیکە لە شێ بۆ لەبەرەوەی ئەوە هەنارە و ئەو لاشی هەنارە ئەو ئاوەیەتە بنی ئەم ترۆزیە والەیەکە ئەڵەی ترۆزی بەراوە کەواتە شێکەی وای لێیەکە ترۆزیەکی یانی ڕێک و پێک مایەی ئەوەیە کە بیخینە بازاڕۆ و مشتریەکان بڵێن ئەمە ئەڵەی ترۆزی بەراوە بۆ لەبەرەوەی شێی هەیە و سوودێکی یەجگار زۆری لێوەرەگرین دوو ئەگەر سێری بکەین لە مانگی هەشتا ئەم عەرزە شەقەبا بەڵام ئێمە بە وەردی ئەمێنێتەوە یعنی وەردە ئێستا ئەمە دوو جار بژارم کردو و ماشاءاللا سێری کەن عەرزێکی پاک و تەمیز و سوودێکی یەجگار زۆری لێوەرەگرم هەتا سێ ساڵ من ئەتوانم ئەم باخە بەم شێوازە بکەم بە شووتی بکەم بە کاڵەک بکەم بە ترۆزیە دێم مەسەلەن بیکەم بە کاڵەکی بەراو سوودێکی یەجگار زۆری لێوەرەگرم جا بۆیە ئەمێوارەیە حەزم کرد کورتە لایڤێک بۆ ئێوەی بەڕێز ئەنجام بدەم لەسەر ئەم باخە تازە یەک ساڵەیە ماشەڵا سێری گەشەی ئەو هەنارەکە بۆ لەبەرەوەی هەم ترۆزیەکە ئەو شێی بۆ دروسەکە و هاگوڵیشی کردووە و یەکەم ساڵێتی بەڵام ماشەڵا دارێکی بەردار سەیری کەن
اما هج دون باخه و اما هج دون باذن خو اتوانين سودي کی یجگار زون ما پیوندی زور مان پیوا کری با ام لایو نه پچره بو ویکا ام اوش که بنی هنارکان کردوم به شوتی آبی بینن بنی همو هنارکان شوتیه تبروی آو خوا بلام اوی که نامو عرزکه زور پیز بی کردوم به دیم به کالکی دیم به تروزی دیم لبروی آوی نوی بلام بینی دارکان فرموسیری کن شوتیه جا اما و کوای من ببردیک دوسه نشان بپیکم او هم هناری کی گول کردو و شوتیک لبنیا سودی لبینم کواته ما توانین 3 سال بمشه وازه سودی کی زور گوره ببینین ل ارزه کورپکان من که ویش پیلن باخی تازه بو کواته باخی تازه بو اما توانین زور شتی لیور گرین جا بویا حزم کرد ام کورت لایو به یوی برزی راگینم که لمولا اگر باخ مان کرد بمشه وازه اما سودی کی گورای لب بینین بو اوی که سودی کی یجگار زوری هبه برابر رزکانم هر او بو حزم کرد بم ایواره کورت لایو یک شیری کن رحمتان لیو باخر چی زور او باخه ببینه که ام شه وازه اما توانین باخه کن تروزی دیمو کالکی دیمی تیاب که این دیر و رز و حرمت میبوتن چاوی همو تن ما چکم تاکاتی گیتر بخوای گورتان اسپیرم.